ئازیزان، لە کۆتا تەوەری ئەمڕۆمانە باس لە بابەتێکەکەین، باس لە زیادکردنی هێزی کارەکەین لە دامەزراوەکانە. هەروەها باسێک لەواکەین چۆن ئەو کارمەندانی کە لە هەر دامەزراوەیەکا کار ئەکەن بتوانن پەرە بە توانا و لێهاتوویی خۆیان بن بۆ ئەوەی کە بتوانن جێدەستیان لەو دامەزراوەیە دیار بێ. هەروەها باسێک لە پەیوەندی نێوان خاوەنکار و هەروەها ئەو فەرمانبەرانەکەین کە لە شوێنی کارکردنا هەیە. با بزانین ئەم پەیوەندیە تا چەنە بێتە هۆکارێک بۆ باشترکردنی هێزی کار لە دامەزراوەکانە. بۆ ئەوەی بە چڕوپڕی لەسەر ئەم بابەتانە گفتوگۆ بکەین و زانیاری وەرگرین، ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری بەڕێز مامۆستا ڕزگار لاینمان کردووە کە بەڕێزیان ڕاوێژکاری کارن. مامۆستا گیان، سڵاو لێ بێ، بەخێر بێی. سڵاو لێوە، باش. زۆر بەخێر بێی. سپاس. مامۆستا، با بزانین زیادکردنی هێزی کار لە دامەزراوەکانە ئەمە چەندە گرنگە؟ دەست خۆش. لە ڕاستیا زیادکردنی هێزی کار بەوەی کە ئەگەر هاتوو بزنسێک بەرەو گەورە بوون ڕۆشت، دامەزراوەیەک فراوان و گەورە بوو، ئەکرێ تۆ هێزی کار وەکو دەستی کار وەکو کارمەند کارمەند دامەزرێنی زیای بکەی. ئەگەریش ئامانج لەمە بێ بە گشتی بتەوێ گۆڕانکارییەکان تەنها بەو کارمەندانەی ئێستا هەیە بکرێ و داهات و قازانج و گەورەبوون و بەهای دامەزراوەکە زیاد بکا بەو کارمەندانەی هەیە، بێگومان وەبەرهێنانە لە کارمەندا بکەی لەم ڕێگایەوە ئەکرێ. بۆیە کە ئەڵێین زیادکردنی هێزی کار، ئەمە کاتێک یەتە ئاراوە کاتێ ویستت بزنسەکەت گەورە کەی، بەشی تر بکەیتەوە، لقی تر بکەیتەوە، کارمەندی بۆ زیادەکەی. لەسەر توانای هەمان کارمەند ناکرێ. بزەبت ئەمە ناک. بۆ نموونە ئێستا بڕیارە من بەشداری بەرنامەکەتان بکەم. باشە. لە سلێمانی دانیشتووین. لە هەمان کاتیش بڵێ وەڵا بێ لە هەولێریش دانیشی. کە کەسێک ناکرێ بە دوو بەشەوە لێرە بێ و لە هەولێر. بۆیە ئەو task انە یان ئەو ئەرکانەی ئەدرێ بە کارمەند سنووردارە. تەبعەن ئەمە لە ڕاستییا لە بەشی سەرچاوە مرۆییەکان HR ەوە خوێندنەوەیەکی ورد دەکرێ بۆ ئەو ئەرکانەی لە ناو کارنامەی کار بۆ کارمەند دیاری کراوە، ئایا لە توانای بەدەنی ئینسانێکا هەیە؟ لە توانای کاتی مەحدود هەیە لەو کاتە مەحدودەیا تۆ جێبەجێی بکەی؟ بۆ نموونە ئیشێک هەیە تۆ ئەبێ 10 سەعات چاودێری یان monitor ی شاشەیەک بکەی، باشە ئێ دەوامەکەت 8 سەعاتە، کەواتە بە کارمەندێک ناکرێ، یان ئەبێ بێی expand ی کاتەکە بکەی، کاتەکەی بۆ زیاکەی، یان ئەبێ لەو ماوەی ئەو 8 سەعاتەیا. هەر پڕکردنەوە موهیمە یان سەیرکردن لە هێز و تاقە و توانای ئەو سەرچاوە مرۆییەش موهیمە؟ لە ڕاستیا دوو بەشە. باشە. هەموو شتێ لە دونیایە دوو دیوی هەیە، دوو لایەنی هەیە. خودی کارمەند خۆی چیت پێشکەش ئەکا، لە بەرامبەرا تۆ چی پێشکەشی ئەو ئەکەی. لە ڕاستیا ئەوانەی کە mindset و عەقڵەتێکی یان بڵێن ڕوئیای و دیدگایەکی جوانیان هەیە بۆ گەشەی خۆیان، ئەو کارمەندانە زیاتر بەرهەمدارن لەوانەی کە تەنها ڕۆتینێکی ڕۆژانە جێبەجێ ئەکەن. بۆیە کاتێک تۆ کات یەیت سەرنج ئەخەیتە سەر توانا و لێهاتوویی کارمەند، تەبعەن لە ڕاستیشا گەر ئەمە ڕوون کەینەوە بە وازحی، تۆ هەموو دامەزراوێک ئەگەر خاوەن کارێکیش بیت یان تەنها سەرچاوەی مرۆییەک بتەوێت کەسێک وەرگری بۆ ناو بزنسەکەت، هاوتای بکە لەگەڵ خۆت کاتێ ڕەفیقێکت هەبێ، هاوتای کاتێ جلێکی جوان بکڕیت، هەموو بە دوای ئەوەیا ئەگەڕێی تۆ شتی جوانت دەست کەوێ. ڕاستە. باشە ئەو شتە جوانانەی کە تۆ ئەتەوێ دەست کەوێ کەواتە دامەزراوەیەکیش کارمەندێکی جوانی ئەوێ، جوان بەو مانای توانا و لێهاتووی بەرز بێ. بۆیە لەو کاتەیا دامەزراوەکە بە دوای کەسانی بەهرەدار ئەگەڕێ، talent management ئەکا. باشە کەسانی بەهرەدار لە دەرەوە ئەدۆزێتەوە ئەیهێنێ بۆ ناو دامەزراوەکە بۆی کەڵتوور و culture ی دامەزراوەکە بەرەو گۆڕانکاری بەرێت و بەرەو پێشی بەرێ. ئەشکرێ چونکە ئەمە تێچووەکەی زیاترە، یانی بۆ نموونە ئەگەر کاک ئاری تەمەنێک ئەزموونی ئیشکردنی لە ڕاگەیاندنا هەیە بچێ لە ڕاگەیاندنێکی تر بەڕاستی بۆ مووچە ئیش ناکە کە کەسێک تازە تەخەڕوجی کردووە یان یەک ساڵە دوو ساڵە ئەزموونی ئیشکردنی هەیە بچێ بە هەمان، یانی ئەمە کەواتە تێچوویەکە. دوای ئەوە ئایا خودی کاک ئاری یەتە دامەزراوەکە ئێمە ئیش بکا؟ چونکە بەها بۆ ئەو زۆر گرنگە، بۆ کەسێکی بەهرەدار بەهای ئەو دامەزراوەی ئیشی تیاکەی زۆر گرنگە، بۆیە ئەمانە هەمووی تێچوون. لەو حاڵەتەی ئەو دامەزراوانە کە ئەوانەی بە تایبەت بچووک و بەرەو مامناوەند ڕۆیشتوون ناچارن خۆیان لەناو دامەزراوەکە دەست بکەن بە فراوانکردن، بە پێگەیاندنی کارمەندی گونجاو، ئەوانیش تەبعەن ئەمە دیسانەوە talent management ە لە ڕێگای performance management ەوە یان بڵێین بەڕێوەبردنی ئەدای کارمەندەوە ی هەڵسەنگاندنەکەی، لە هەڵسەنگاندنا تۆ هەموو ئەو چالاکی و ئەرکەکانی کارمەندەکەی بە داتا، داتاکە شیەکەیتەوە، لە ئەنجامیەوە بۆ دەرەکەوێ ئەو فەراغ و gap انەی لەو کارمەندە هەیە چیە، پێویستی بە چ ڕاهێنانێکەی بۆی ئەمە بەرزکەیتەوە. ئەمە حاڵەتی دووهەمە یە تۆ ئەمەش تێچوویەکە. بەڵام تێچووەکەی کەمترە لەوەی دەرەوە. دوای ئەوە ئەوەی دەرەوە کە کەسێکی بەهرەدار یەنی بۆ دامەزراوەکە ڕەنگە هەموو دامەزراوەکەت بگۆڕێ بەڵام بە ئاراستەیەکی میزاجی خۆی. ئەمە بە سیڤیش دەرناکەوێ وانیە مامۆستا ڕزگار تەنها بە سیڤی دەرناکەوێ یانی تۆ دۆزینەوەی talent وانیە؟ سیڤی هەمیشە قسە ئەکەم سیڤی تەنیا دەروازەیەکە ئەو کەسەی بە دوای هەلی کارا ئەگەڕێ چاوپێکەوتنی لەگەڵ بکرێ. باشە پرۆسێسی هەڵسەنگاندن چۆنە بۆ بۆ کۆمپانیایەک ئەگەر بیەوێت بەهرە و لێهاتوویی کارمەندێک بدۆزێتەوە؟ بۆ ناو دامەزراوەکە؟ بۆ ناو دامەزراوەکە. ئێستا قسەیەکی جوانت پێ وتت ئەیهێنین بزانین چی تیایە gap ەکانی چین لەلاوە خولی بۆ کرێتەوە ئەگەر پرۆسەکە بۆ باس بکەم هەم کورتی یەکەینەوە. باش. سەرەتا خاوەن کار یان CEO یان باشتر بڵێین ئەنجومەنی کارگێڕی دامەزراوەکە، دەستەی بەڕێوەبەران کۆئەبنەوە ئەیانەوێت چی بکەن؟ گۆڵێک ئامانجێک دائەنێن، ئێمە ئەمانەوێت مووچەی کارمەند زیاکەین، نا ئەمانەوێت لێهاتووییەکانیان بەرزکەینەوە، ئەگەر لێهاتوویی بەرزکەیتەوە لەوێ ئەمە گۆڵەکەی و ئامانجەکەیە، لە بەرامبەرا دەستەکەی بە چی؟ بە داڕشتنی ئەو پرسیارانە، پرسیارەکان لە کوێوە یەن؟ لە ڕاستیا ئەوەی باسیەکەم professional و پیشەییە لە ناو کەڵتوری کوردی خۆشمانە بەکارێ لەو کۆمپانیانەی کە خۆمان ئیشمان تیا کردوە یان ئەوانەی ئێستا ڕاوێژکاریان بۆ ئەکەین ئەمە پرۆسەکە بەم شێوازە ئەکرێ بەشی سەرچاوە مرۆییەکان پەیوەندی ئەکا بە سەرجەم سەرپەرشتیاری بەشەکانەوە لەوێ داوای update ی کارنامەی کاری کارمەند ئەکا کارنامەی کاری کارمەند وەکو کار ئەرکەکانی کارمەند لە ئێستایا چین؟ update ەکە ئەگاتەوە لای لای سەرچاوە مرۆییەکان لەوێ لە فۆڕمێکا جێ ئەکرێتەوە تەبعەن هەر بەشێک لە ناو بەشیش ئەگەر position ەکان پۆستەکان جیاواز بوو فۆڕمی جیاواز واتە تۆ چەند کارمەندت هەیە ئەوەنە فۆڕمی هەڵسەنگاندنت هەبێ فۆڕمە هەڵسەنگاندنەکان مەگەر بۆ نمونە دوو مەندوبی فرۆشتنێ هەیە ئەو دوو مەندوبە هەمان ئەرکیان هەیە فۆرمی هەڵسەنگاندنی ئەم دوانە copy paste ئەکرێ هەمان شتن بەڵام مەندوبێکی ترت هەیە ئیشەکانی بەس فرۆشتنی دەرەوەی شارەکە بەڵام ئەو دوانی تر ناو شارەکە فۆرمی ئەو جیاوازە بێ واتە جۆری پرسیارەکانی لەو ئەکرێت جیاوازە لە دوو کارمەندەکەی تر ئەمە هەموو دروست ئەکرێ ئینجا شۆڕەکرێتەوە بۆ سەرجەم سەرپەرشتیاران. دەستەکەن بە هەڵسەنگاندنی، تەبعەن لە بەڕێوەبردنی ئەدای کارمەند چەندان جۆر هەڵسەنگاندن هەیە، یەکیان لەم جۆرە پێوترێ 360 پلە کە لە چوار حاڵەت تێئەپەڕێ، لە 90 پلەمان هەیە کە بە یەک ئاراستە ئەکرێ، 180 پلە هەیە دوو ئاراستە، 270 و تا 360 یش هەیە، لە دوایین توێژینەوە لێکۆڵینەوە ساڵی پار کراوە ئێستا 720 پلەش هاتووە. ئەمانە چین؟ واتە هەڵسەنگاندن بۆ نمونە ئەمە لەسەر ئاستی هەموو کارمەندێک ناکرێ بۆ کە چەند کارمەندێکی موعەیەن ئەکرێ بۆ نمونە بۆ سەرپەرشتیاری بەشێک ئەکرێ ئەگەر 360 پلەکە بکەی واتە سەرپەرشتیاری ئەو سەرپەرشتیارە هەڵسەنگاندنی بۆ ئەکا دوای ئەوە کارمەندەکانشی بۆ یەکەن دوایەوە هاوپیشەکانشی بۆ ئەکەن سێهەمیش ئەگەر بەرکەوتەی لەگەڵ دەرەوە هەبوو ئەکرێ ئەگەر لەگەڵ دەرەوە نەبوو لەڕێی ئەو ڕاپۆرتانەی خۆی وەکو daily report ە، weekly report ە، واتە ڕاپۆرتی هەفتانە و مانگانە، لەڕێی ئەم ڕاپۆرتانەی بزان چ کەموکورتی هەبوو، هەڵسەنگاندنی بۆ ئەکرێ، ئینجا دواجر ئەبێ بە یەک بڕیار بۆ ئەو کارمەندە. دوای ئەوەی با بێینەوە سەر پێش ئەو پرسیارە، باسی 360 پلەکەمان کرد. ئەم فۆڕمانە ئەچێتە خوارەوە بۆ هەموو بەشەکان، هەڵسەنگاندن ئەکرێ. دوای پڕکردنەوەی تەمان هەڵسەنگاندنەکە فۆڕمەکە لە دوو بەشی سەرەکی پێکێت وەکو پرسیارەکان. بەشی یەکەمیان soft skill ە واتە کارامەیە نەرمەکانە، بەشی دووەمیان کارامەیە ڕەقەکانە، کارامەیە نەرمەکان ئەکرێ بۆ هەموو بەشەکان هەمان شت بێ، بۆ نموونە توانای سەرکردایەتی چۆنە، توانای بەرکەوت و پەیوەندی دروستکردن communication skill ی چۆنە، بۆ نموونە توانای خۆگونجانی هەیە، توانای بڕیاردانی هەیە، توانای چارەسەرکردنی مشکیلەی هەیە، ئەمانە بۆ هەموو شەخسێک گونجاوە یانی بۆ هەموو، بەڵام. بۆ بەشێک بۆ نمونە سەرپەرشتیاری یان بۆ نە کارمەندێکی میکانیکیە مەسەلەن تۆ ئەڵێی شارەزایی لە میکانیکا هەیە ئەو پرسیارانەی لەو ئەکرێ فەرقی هەیە لەگەڵ کارمەندێک بۆ نمونە فرۆشتنە یان کارمەندێکی خزمەتگوزاری کڕیارە دوای ئەمە پڕەکرێتەوە ئەگەڕێتەوە بۆ HR ئینجا لەوێ دەستکرێ بە analyze کردن و gap ی ئەو کارمەندەت بۆ دۆزرێتەوە کە لە چ شتێکا باش نییە ئینجا بڕیارەی کە خول و ڕاهێنانی پێشکەش زۆر باشە مامۆستا با باسێک لە پەیوەندی بکەین لە نێوان خاوەنکار و ئەو کەسانی کە لەو شوێنەیە کار ئەکەن لە ڕوانگەی سەرچاوە مرۆیەکانەوە ئەبێت ئەم پەیوەندیە چۆن بێت بە چ شێوازێک بێت ئەگەر پەیوەندیەکی توند و تۆڵ بێ ئەمە تا چەند بێتەوە کارێک بۆ. زیاتر بەرەو پێشچوونی ئەو کارە. قسەیەکی جوان هەیە بە شێوەیەکی گشتی لە ئاستی دونیا بە سەرچاوە مرۆیەکان ئەڵێن بڕبڕەی پشتی هەر دامەزراوەیەک، بەڵام لە ناو کەلتوری کوردی خۆمانا ئەڵێین سەرچاوە مرۆیەکان خوشکی گەورەیە. بۆ خوشکی گەورەیە ناڵێین دایکە؟ تەبعەن دایک زۆر جار باوک ئەکا بە قوربانی بۆ مناڵەکانی، بەڵام خوشکی گەورە وا ناکا، خوشکی گەورە حەقی دایک و باوک لە مناڵە لە برا خوشەکانی وەرەگرێ بە پێچەوانەشەوە حەقی برا خوشەکان لە دایک و باوکی وەرەگرێ واتە هاوسەنگی هەردوو دیو ڕاگرێ سەرچاوە مرۆیەکان ئەو هاوسەنگیە ڕاگرێ پەیوەندیەکان ڕێک ئەخا سەرچاوە مرۆییەکان یەت بە شێوەیەکی گشتی تەبعەن کە ئەڵێین سەرچاوە مرۆییەکان بەو مانایە نا هەندێک کۆمپانیا هەیە بۆ نموونە دە کارمەند دوانزە کارمەندی هەیە سەرچاوە مرۆییەکانی هەیە HR ی هەیە بەڵام وەکو task وەکو ئەرک هەیەتی نەک وەکو بەش کارمەندێکی تایبەت کردبێ بەو بەشە لە بەرامبەرا هەندێ جار ئەم سەرچاوە مرۆیانە خودی خاوەن کارەکەیە. بێگومان. شتێکمان هەیە وەکو ئەرکی سەرچاوە مرۆییەکان کە لە بەشی پەیوەندی کارمەندان یان کاروباری کارمەندانی پێوترێ وەکو Employee Relation Relations ئەو بەشە هەڵەسێ یەکێ لە ئەرکە سەرەکیەکانی engagement ە واتە بەشداری کارمەند لە پرۆسەی کار. ئێستا کاکە ئاری نازم بە کاکە ئاریم گوشتەوە باسی کاکە ئاری کاکە ئاری لێرە پێشکەشکارێکە دەوامی خۆی کردووە لە بەیانی ساعت چەند و دەستی پێکرۆ ساعت چەند کۆتاییە بەڵام ئایا بەشداریەکە لە پرۆسەی کار بۆ مانایە بیرۆکە و داهێنانەکانی خۆی تێکەڵەکە لەگەڵ ئیشەکەی ئێرە دڵسۆزیەکەی تێکەڵەکە ئەمە engagement ە واتە بەس دەوام ناکات داهێنانیشەکە. داهێنانی کە تۆ باسی لێوەکەی ئەمە چەندێک پەیوەندی بە ڕەخساندنی ژینگەیەکی گونجاو هەیە بۆ ئەوەی کە ئەو بیرۆکە داهێنەرانەی کە کارمەند هەیەتی بتوانێت لەو ژینگەی کارەیا وەگەڕی بخات. بێگومان ئەمە ئەمە حەقیقەتە، ئێمە وتمان یەکێکە لە ئەرکەکانی سەرچاوە مرۆییەکان، ئەگەر خودی خاوەن کار بیکا یان بەشی سەرچاوە مرۆیەکان بیکا، ئەمە ئەرکی ئەوە engagement دروست کا. ئەم engagement ە یانی ئەم بەشداری کارمەندە لەسەرەوە کارمەند ئاراستە ئەکرێ. تەبعەن چەندان ستراتیجی تایبەت هەیە بۆ بەرزکردنەوەی، یەکێ لەوانە کە دواجار هەمووی خزمەتی ژینگەی کارەکە، یەکێ لەوانە کاتی گونجاوی دەوامە، ئێمە ئەزانین بۆ نموونە کاک ئاری ئیلتیزامی عایلی زۆرە شەوان ناتوانێ بۆ نمونە دەوام بکا بەیانیان لە shift ی بەیانیان بۆی دائەنێین ئەگەر بەمە مورتاحە بێ کەواتە لە بەیانە خزمەتێکی باشتر بە کورساتەکە بەڵام ئێمە نە میزاجیی نا بۆچی ئەو هەر لە بەیانیانا بێ وەڵا ئیخەینە ئێوارانیش مەسەلەن باشە ئێدەی کاک ئاری لەو کاتە کە ئەزانێ ئەمە شتێکی میزاجیە کەواتە ئەم engagement ەی نامێنێ ئەم هەستەی نامێنێ. ئەمە یەکێ لە نموونەکان واتە. یانی ئەبێتە بەربەستی کار ئەو کاتە. بالضبط بۆیە ئەم ژینگە لەلایەن خاوەنکار و لەلایەن سەرچاوە مرۆیەکانەوە داڕێژەیە کە پێی ئەوترێ ڕێنماییەکان کە بە policy دائەندرێ پەیڕەو پرۆگرام دائەندرێ کە دواجار ئەم پەیڕەو پرۆگرامە ئەبێ بە culture ئەبێ بە کەڵتوری دامەزراوەکە لە دوای کەڵتورەکەش ئەبێ بە شەخسیەتی دامەزراوەکە کەسایەتی دامەزراوەکە یانی ئەگەر هەر لە خۆتان بپرسم بڵێم بزنسێک بێنە بیری خۆتان هۆشی خۆتان ئامادەی لەو بزنسە ئیش بکەی بزنسێک لە مێشکی خۆت دابنێ و ئامادە ئیشی تیا بکە ڕەنگە یەکێکتان بڵێ بەڵێ یەک بڵێ نەخێر ئەوەی کە ئەڵێن نەخێر شەخسیەتی دامەزراوەکەی بیستۆ لەوانەیە ئیشی تیا نەکردبێ بەس لە خۆی شەخسیەتی بیستۆ قبوڵی نییە ئەوەی تریان شەخسیەتەکەی بە دڵ بووە بۆیە قبوڵێتی ئەڵێ ئامادەم ئیش بکەم لەوێ ئێدی ئەمە ئەم بڕیارەی دەرەوەی دامەزراوەکە کێ دروستیەکە تەبعەن کەسایەتی دامەزراوە، کەسایەتیەکەش لەو ڕێنما لە کەڵتورەوە هاتووە، کەڵتوریش لە ڕێنمایی، ڕێنماییش دواجار سەرچاوە مرۆیەکان و ئێستا دروستیەکە. باشە مامۆستا بۆچی ڕەنگە زۆر کات کارمەندێک ساڵانێکی زۆر لە دامەزراوەیەکا کاری کردبێت توانا و لێهاتوویەکی زۆر زۆر باشی هەبێت بەڵام لە دواجارا کە ئەگاتە خاڵێک کە ئەزانێ خۆی زۆر سەرکەوتووە ئەبینی ئەو شوێنە بەجێ ئەهێڵێ ئەچێ بۆ شوێنێکی تر چی وا ئەکات کە کارمەند لە شوێنی خۆی بهێڵێتەوە. شتێکی زۆر normal ە بەڕاستی بەڕاستی normal ە بۆ نمونە قسەیەکی جوان هەیە لە ناو بزنسا باسی لێوە کرێ هەندێ حەجمی بزنسێ گەورە نابێ باشە سنووری هەموو شتێک سنوورانی ئەم کەونەشەی بینی سنووری هەیە کاتێک کارمەند لە ناو ئەو سنوورەیە خۆی گەورەکە خۆی پێگەێنێ بەڵام سنوورەکە بچووکە بێتەوە خۆی گەورە بێ ئۆتۆماتیک بزنسەکە هەڵیاتە دەرەوە یانی بە ویستی خۆی نییە بۆ نمونە سەیر کەسێک لە کارمەندێکی سادەوە دەستی پێکرۆ خۆی پێگەیاندووە تا گەیشتۆتە بەڕێوبەری گشتی و دامەزراوە سێرەکە دامەزراوەکە بە کولی دە کارمەندی هەیە task ەکانی بۆ ئەو بەڕێوبەرەی کە ئاوا پێگەیشتووە ئیشی ڕۆژانەی سەعاتێکە دوو سەعاتە پێی وایە چوار سەعات و شەش سەعاتەکەی دوای ئەمە بە فیڕۆ ئەچێ لەوێ بۆیە. سەیریش ئەکا مەجالی گەورە بوونی نیە چونکە بزنسەکە لەوە زیاتر هەڵناگرێ ناچار خۆی وازێنێ ئەچێتە ناو مەحیتێکی گەورەتر ناو حەوزێکی گەورەتر چۆن خۆی ئەبینێتەوە یانی ئەمە شتێکی زۆر زۆر normal ە. باشە وەکو شتێک لە لای من دروست بوو ئەمانەی کە باسیەکەین هەمووی لە پێناو زیادکردنی بەرهەمە لە دامەزراوەیەکە لە کۆمپانیایەکە لە هەر شوێنێکە پلان پلانی کورتخایەن و درێژخایەن بۆ هەڵسەنگاندنی کارمەند چۆنە؟ یانی لە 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 زانستی لە ڕاستیە بەلایەنی کەمە بێ ساڵانە هەڵسەنگاندنی بۆ بکەی. کە باسی فۆڕمەکەم کرد وتم دوو بەشە سەرەکیەکەی لە ئەسڵا لە پێنج section پێکیەت فۆڕمەکە لە پێنج بەشی سەرەکی پێکیەت یەکەم بەشی پێناسی کارمەندەکەیە واتە کارمەندەکە ناوی چیە؟ کۆدی HR ەکەی چیە؟ پۆستەکەی ناوی چیە؟ لە چ بەشێکا ئیشەکە؟ پۆستی سەرپەرشتیارەکەی چیە؟ زائیدەن دوو خاڵی گرنگی تری هەیە، یەکەمیان ئەوەیە کەی دامەزراوە و کارمەندە لای ئێمە دەست بەکار بووە باشە تەبعەن ئەمە بۆچی زەرورە بیزانی کەی دامەزراوە لە فۆڕمەکەیە بۆ نموونە بەڕێزتان ساڵێکە لێرە دەست بەکار بوون بەڵام کاک ئاری دە ساڵە لێرە ئیشەکە ئێستا فۆڕمی هەردووکتانی هەڵسەنگاندنی بۆ کرێ دوایەوە ئەگەڕێتەوە بۆ سەرەوە و سەرچاوە مرۆیەکان سەیرەکە نابێ ئەدای هەردووکتان هاوتا بێ ئەگەر هاوتا بێ ئەو کارمەندی دە ساڵە لامان ئیشەکە خەلەلێک دروست بووە لەم ماوەی کۆتاییە بۆیە ئەمە یەکێکە لە خاڵەکان وەکو ستراتیجی بەکارێ دووهەمیشیان ماوەی هەڵسەنگاندنەکە کەی بۆ کەی بووە چونکە ئێمە پێشتر هەنگە هەڵسەنگاندنێکمان کردووە بۆ نەتا یەکی یەکی 2025 ئێستا لەوێوە تا یەکی شەش ئەیکەین ئەبێ بڵێین لە یەکی یەکی 2025 تا یەکی شەشی 2025 بۆی ماوەکەی مدەکەی و duration ە بزانین کەیە ئایا لەگەڵ هەڵسەنگاندنی پێشوو ئەو کارمەندەمان curve ەکەی بەرەو سەرەوە ڕۆیشتووە؟ ئەگەر نەڕۆیشتووە ئینجا چینە ناو detail ەوە، ناو وردکارییەوە لە چ لە خاڵەکان لە کام خاڵە لاوازی زۆر باشە ئەدای هەیە. دەست خۆش بە مامۆستا گیان سوپاس بۆ زانیاریەکانت سپاسەکانت خۆش مامۆستا ڕزگار لاین ڕاوێژکاری کار ئەم وتانەی کە باست کرد زۆر گرنگە بۆ کەسێک ئەگەر بێ لەناو دامەزراوەیەکا خۆی ببینێتەوە چونکە ئەمە زانستەکەیە بەڕاستی زانستی سەرچاوە مرۆیەکان دووبارە سوپاس مامۆستا دەستت خۆش بێت. دەست خۆش.